سڵاوتان لێبێت بینەرانی بەرنامەی دەنگی تۆ بەرنامەی ئەمجارمان لە پەیمانگەی تەکنیکی هەڵەبجەیە تەوەری بەرنامەکەشمان یاخود پرسیاری بەرنامەکەمان لە کاتی تەنیە چ شتێکەکەی یاخود تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو بۆشایە ڕۆحی ئێمە پڕکەنەوە لەگەڵمان بن. سڵاو لێبێ سڵاو لە تۆش بەڕێز زۆر سپاس کاتێک کە تەنیای یەکەم شت کە بە خەیاڵتا چییە چی شتێکەکەی تەنایە وەڵایی بەپێی کاتەکە کەوتووە و شوێنەکەش کەوتووە لە ماڵەوە بم بۆ نمونە تەنیا بم یا خەریکی ئەتەرنێتم یا کتێب خوێندنەوە بەس بۆ نمونە لە پەیمانگایە تەنیا بم ڕوم لە سوسێکا دانیشم سەماعەیەکەم هەژێم بۆ خۆم گوێ لە شتێک ئەگرم ئاوا تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو بۆشاییە پڕ بکەنەوە کە لە تۆ هەیە خۆت ئەو کاتێک کە بە تەنیایت تا ڕادەیەکی زۆر بەڵێ زۆریش جێ هەموو شتێکیان گرتوتەوە چی دەوێت لە تۆڕە کۆمەڵایەتەکان هەیە بۆ نمونە جێ چ شتێکیان گرتوتەوە یعنی جێ چیان نەگرتوتەوە هەر لە یوتوبەوە لە کتێبەکانەوە بۆ نمونە لە کتێبخانەکانی وێ و وێبسایتانە هەر شتێکی بێ لە ئەتەرنێتا هەیە. کاتێک کە تەنیای یەکەم شت یا بە خەیاڵتا چێ بکەی بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارە بێ وەڵی شتێکە بیرم لێ نەکردوێتەوە هیچ کاتێ تەنیا نەبووی با ئەی چی کردووە لەو کاتەیە زیاتر خۆمان بە ئیشی ڕۆژانە و ئەوانە مەشغوڵەکەین زیاتر ئەوەیە ئیشی ڕۆژانە وەکو چی شتێک بۆ نمونە ئەو میهنێکە خەریکی دەو پیشەکە خەریکی زیاتر خۆمان بەوە مەشغوڵەکەین تر لە هەنێ شت بە دوورەوی ئەو هۆکارێک بۆ هەنێ شت لەبیر بچێتەوە ئەی تۆڕە کۆمەڵایەتیەکان هیچ ئەو بۆشاییە پڕەکەنەوە فەیسبوک و ئینستا و سناپ و. بە تاکید ئەوش بۆش بوارێکە ئەم توانین بڵین بەشێکە ئەتوانی کاتە فەراقەکانی پێ بەڕێ بکەیت ئەوەش بە تاکید ئەوەش بەشێکە بەشێکە لە فەراقەکانی ژیان. کاتێک کە تەنیا بی هەست بە چی شتێکەکەی شتێک یە بە خەیاڵتا کە بیکەی بۆ ئەوەی بە تەنیا نەبیت؟ وەڵا هەموو کەسێک ئەو یانی ئەو مەوقیفانەی هەیە یانی هەموو کەسێک لە ژیانیان ڕۆژێک هەر هەبووە تەنیایی هەبێ یان کاتێک هەبووە هەر تەنیا بێ لەبەرەوەش ینی ئێمە هەمیشە کەسێکمان پێویستە کە ئەو کاتانی کە تەنیا بین و شتێک لە دڵمانە بێ هەمیشە کەسێکە بێ کە بتوانین ئەوانی بۆ باسکەین ئەتە هەمیشە پێویستە کەسێک هاوڕێکی هەبێ لە ژیانیا کە بتوانێت هەموو ڕازێکی خۆی لا باسکە لەبەرەوەش ینی زۆربەی جار هاوڕێ باشترینە ئەگەر نەتوانی هاوڕێک هەبێ یا شتێک بتانی کتێبێک بخوێنیتەوە یان خۆ سەرقاڵی شتێک بکەیت کە بتانی بیر لەوە نەکەیتەوە کە تەنیاییت یان خەفەت بۆ تەنیایەوە نەخۆی ئەوە زۆر باشترە بێت تا ئەوەی کە دانیشوو بە تەنهایی هەر دووبارە خەفەت لە خەفەتی بۆ بخۆیت و بیری لێ بکەیتەوە. ئەی بەڕای تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان ئەو فەراغە ڕۆحیە پڕ ناکەنەوە؟ وەڵا فەراغە ڕۆحەکەش تۆڕە کۆمەڵایەتەکان ئێستا شتێکی زۆر باوە لە ناو گەنجانە ینی ماوەیەکی کاتی ئەویش تۆ هەمیشە ناتوانانی ینی بۆ نمونە دانیشی دووبارە و دووبارە سەیری شتەکانی ناو فەیسبوک بکەی یان تویتەر و یوتیوب و ئەوانە لەبەرەوە ینی بەڵام هەمیشە توانی قسە بۆ کەسێک بکەی یان هاوڕێیەکە هەبێ بۆ نمونە ئێستا ئەگەر من ڕۆژێک تەنیا بم ناتوانم دووبارە بڕۆم سەیری ئەو شتانە بکەم کە پێشتر سەیرم کردوون یان شتێکی دووبارە خۆی دووبارە سیرکردنەوەی شتێک کە پێشتر ڕوویاوە ئەوە هەر لە تەنیایی زۆر خراپترە ینی تۆ دووبارە ژیان و دووبارە بێتەوە وەکەوەی پێشتر تەنیا بی باشترە بەڕای من هەتا ئەوەی دووبارە سەیری شتێک بکەی بۆیە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوان کەمێکی پڕکەنەوە ناتوان بە تەواوەتی ئەو فەراغە پڕکەن. کاتت باش. لە تۆش باش سپاست دەکەم. زۆر سپاست دەکەم. کاتێک کە تەنیایی هەست بە چ شتێکەکەی بۆ ئەوەی یان چ کارێکەکەی بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارە بێ؟ کاتێک کە تەنیایت وەڵا خۆی هەنێ جار تەنیایی پێویستە بۆ ئینسان تقریبا هەر وەک هاوڕێیەکی یانی زۆر باش وایە بەڕای من هەر کاتێ تەنیا بم چێژ لەو تەنیایە وەرەگرم. شتێ ناکەم بۆ ئەوەی لێی ڕزگار بم چونکە پێویستە لە ژیانە هەبێ. ئەی بەڕای تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو فەراغە پڕ بکەنەوە ئەو بۆشاییە پڕ بکەنەوە یاخود جێگەی هیچ شتێکیان گرتووەتەوە؟ تۆڕە کۆمەڵایەتیەکان بتەوێ و نەتەوێ بەجدی ئەمڕۆ کاریگەریی زۆری هەیە یعنی بۆ پڕکردنەوەی تەنیایەکانیش بێگومان هەرکەس تەنیا بێ زۆربەی جار خۆیان تە تۆمەت تۆڕە کۆمەڵایەتەکانمانە بەس بەڕای من ینی کاتێک کە تەنیایی خۆ لەوەش دوور بگری باشە چونکە تەنیایە چێژێکی تایبەتی خۆی هەیە و هەموو کات بۆ ناڕەخسێ. سڵاوتان لێبێت. سڵاو لە تۆش. زۆر سپاس. کاتێک کە تەنیایی هیچ شتێکی بە خەیاڵتا بۆ ئەوەی بیکەیت ڕزگارە بێ لە تەنیایی؟ وەڵایی وەکو چۆن مەبەستت؟ نازانم هەر ئیشێک بێ بە خەیاڵتا شتێک بکەی یاخود بچی بۆ لای برادەرێکت. ڕای چون بۆ لای برادر بەشێک لە بێتاقەتەکان دەرەکە بەست ئەوە بێ تر شتی تریش هەیە زۆریشە بۆ مەشغوڵ خۆ مەشغوڵکردن. بۆ نموونە چ شتێک هەیە بۆی خۆتی پێوە مەشغوڵ کەی؟ ئیش و کار ئیش و کار بەڵێ ئیش و کار و شتی ئالەو جۆران. ئەی بەڕای تۆ تۆڕە کۆمەڵایەتییەکان توانیویانە ئەو بۆشاییە پڕ بکەنەوە کە لە لە لای ئێمە دروست هەبێ؟ بەڵێ توانیویانە توانیوانە بە ڕادەیەکی زۆریش. دەست خۆش بێت سڵاو لێبێ بەخێر بێی. زۆر سپاس کاتێک کە تەنیا بی چ شتێکیە بە خەیاڵتا بۆ ئەوەی بیکەیت؟ زۆر شت هەیە ئێستا بۆ من نمونە مەشغوڵە بی بە تۆڕە کۆمەڵایەتەکان یان سەردانێکی هاوڕێ هاوڕێیەکت دەکەی هەنێ ئالەم شتانە زۆر شت هەیە. تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو بۆشاییە بۆ پڕ بکەنەوە؟ بەڵێ بە تاکید ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان کە بتوانن بۆشایەکانی ڕۆژانە و پڕ بکەنەوە. کاتێک کە تەنیایی یەکەم شت دێ بە خەیاڵتا چییە بۆی بیکەیت لەو تەنیاییە ڕزگارت بێ؟ بە تەنیا یانی مەستی بیرکردنەوەیە یان چۆن یان؟ یان هەر ئیشێک بێ بیرکردنەوە بێت. وەڵای من خۆم شەخسی شەخسی ئەگەر وەڵام بەمەوە کاتێک کە تەنیام بیر لەو ئامانجە گەورە ئەکەمەوە کە لە ژیانمان دامناوە زیاتر بیر لەوە ئەکەمەوە و چۆنیەتی بەدەستهێنانی یان بۆ نمونە ئەگەر ئەو مەدەست نەهێنا دەست بۆ چ شتێکی تر بکەم چ ئیشێکی تر بکەم زیاتر کاتێ تەنیام بیر لە ئامانجەکەم ئەکەمەوە. ئەی بەڕای تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو بۆشایی ئێمە پڕکەنەوە؟ من بەڕای من تۆڕە کۆمەڵاتیەکان وا ئەکەن کە ئینسان زۆر بیر نەکاتەوە ینی کە کاتی ئینسان تەنیا یەکسەر دەست بۆ مۆبایلەکەی ئەبات دەست بۆ social social media ئەبات و مەشغوڵە بێ ئیتر بیر ناکاتەوە بیر لە ئامانجی ناکاتەوە بیر لە ژیانی ناکاتەوە بیر لە ئەوانەی کە ئەیەوێ بەدەستی بێنێت نایکاتەوە یعنی مەشغوڵێتێک لەناو social ا وازانی هەموو شتێکی هەیە بەڵام هیچ شتێکی نییە لە واقعا هیچ شتێکی نییە. یانی تۆ پێت باشە هەنێ کات بە تەنیا بین بۆی بتوانین بیر بکەینەوە؟ بەڵێ بە تایبەتی یانی کەمکردنەوەی social من بە یەکێک لە هۆکارەکانی سەرکەوتنی ئینسان ئەزانم و هەست دەکەم کە ئینسان ئەگەر وا بکا کە تۆڕە کۆمەڵایەتیەکان کەمتر بەکاربهێنێ زیاتر ئەتوانی بیر بکاتەوە بیرکردنەوەی بەهێزتر ئەبێ ئەتوانی ئیشی باشتر بکا ئەو ئەو ئامانجانەی کە لە ژیانە دایناوە بەدەستی بهێنێ. ڕۆژانە چەند کاتژمێر تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارئێنی؟ وەڵایی من وەکو ئەوەی کە خوێندکارم یانی تاقێک لە دەوام تاقێکی زۆر لە دەوامم بەپێی ڕۆژەکان کەوتووە ئەگەر پشوو بێت زیاتر بەکارێنە بەڵام ئەگەر پشوو نەبێت بۆ نمونە ئەگات دو ساعت سێ ساعت. بەڕای تۆ دو ساعت سێ ساعت زۆر نییە کاتێک لە کاتێ بگرێت؟ بەرەوەڵا زۆر زۆرە خۆشمەزانم بەڵام ئەم ماوەیە ینی هەوڵم یاوە ینی لە چەند توێژەرێکم پرسیوە کە ئەو ڕێژەی چۆن کەم کەمەوە ئەویش پرسیاری لێکردم و هەنێ هەنگای پێ نەم کە بتوانم کەمی بکەمەوە. سڵاو لێبێ. سڵاو لە تۆیش. زۆر سپاس دەکەم کاتێک کە تەنیایی یەکەم شت یە بە خەیاڵتا بیکەی چ شتێکە؟ وەڵا بیر لە داهاتوویەکی خۆم ئەکەمەوە وەروە خۆم مەشغوڵەکەم بە تۆڕە کۆمەڵایەتیەکان فەیسبوک و مەسنجەر و ئینستاگرام. تۆڕە کۆمەڵایەتیەکان ئەتوانن ئەو بۆشایە ڕۆحی و بۆ پڕکەنەوە؟ بەڵێ. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش. زۆر سپاس. کاتێک کە بە تەنیایی بیر لە چ شتێکەی تۆ بیکەی بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارە بێ؟ بیر لە داهاتووی خۆم ئەکەمەوە چ کارێ بکەم بۆی لە داهاتووە سەرکەوتوو بم چ کارێ بکەم بۆی لە داهاتووم پەشیمان نەبم. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتییەکان بتوانن ئەو بۆشاییەمان بۆ پڕ بکەنەوە؟ هەندێک کات بەڵێ خۆ مەشغوڵکردنە پێیوە و زانیاری ئەگەر بتوانین زانیاری لێ وەرەگریت ئەگەر بتەوێت خۆ مەشغوڵکردن و کار بەسەربردنە. ئەی کات کوشتن نییە بە ڕای تۆ ئەوەی کە بمانەوێت بەس کاتەکەمان بڕوا؟ نەخێر ئەگەر کەسەکە بەپێی خۆی کەوتووە نیوە هەیە ئەوێ کاتەکەی بۆ بکوژێ نیوە هەیە بێتاقەتەکەی بۆ دەربکات بەڵام ئەگەر بتوانیت بە باشی بەکاری بێنی شتێکی زۆر زۆر باش. سڵاو لێبێ کاتو باش. کاتی جەنابیش. زۆر سپاس کاتێک کە تەنیای بیر لە چی شتێکەی تۆ بۆ ئەوەی ڕزگاری بێ لەو تەنیاییە؟ وەڵایی لە کاتی تەنیایی زیاتر بۆ نمونە خۆم بە شتێکەوە مەشغوڵەکەم بۆ نە سەیری فلیم کردنێک سەیری تەلەڤزیۆن بەعام. ئەی پێت وانییە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بۆشایە ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ تا حەدێک بەڵام زۆر نا. کاتێ تەنیا بم هەوڵەدەم هۆکارێک بدۆزمەوە بۆی لەو تەنیا دەرچم لەگەڵ هاوڕێک قسەکەم یاخود گوێ لە میوزیکی شتێک بگرم و لە تەنیا دەرچم. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بۆشایە ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ تا ڕادەیەکی زۆر بەڵێ توانی خۆت مەشغوڵ کەی بە فەیسبوک و ئەکاونتی زۆر هەیە و لەگەڵ هاوڕێ قسە بکەیت و ئەو کاتە لێ بڕواتر بۆ شێت توانی کاتەکان بەسەر بیت و لە تەنیایی دەرچی. ئێمە تۆڕە کۆمەڵاتیەکان بەس بۆ کات کوشتن بەکارێن یان ناتوانین سوودی لێ ببینین؟ من سوودی هەیە سوودی زۆری هەیە بەس ئەگەر بتوانین جوان بەکاری بێنین سایتەکانە توانین بەرنامەی جوان داگرین پڕۆژە و سەیری account ی جوان بکەین بەس بەداخەوە ئێستا زۆربەی کاتەکان لە فەیسبووکا بۆ شتی بەتاڵ بەکاردێن یانی ئەوە ناکەن شتی جوان بۆ شتی جوان بکەن. لە کاتێکا کە تەنیا بی چ شتێک یە بە خەیاڵتا بیکەی بۆی لەو تەنیایە ڕزگارە بێ؟ وەڵا نازانم خۆم هەنێ کات زیاتر لێرە زۆر تەنیام بە زیاتر خۆم مەشغوڵەکەم بە مۆبایلەوە و چمە لای ڕەفیقەکان زۆر بیرەکەمە دێن. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵاتیەکان بتوانن بەشێک لەو بۆشایە ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ وەڵا مەشغوڵ دەکات زیاتر ئەینا پڕی ناکات. چۆن بڵێ کات کوشتنە؟ ناکاتەوە بەڵێ هەر کاتەکە و لێکژێک ناو شتێ لە دڵتا ناتوانانی بۆ لای بیت. ئەی ناتوانین تۆڕە کۆمەڵاتیەکان بۆ شتێکی بەسوود بەکاربێنین؟ ئێستا خۆمەر بۆ بەسوود ئێستا فەیسبوک وانە بەس بۆ گروپ سەیرێکە چی دانرێت و چی دانانرێت و تا. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. کاتێک کە تەنیا بی بیر لە چ شتێک بکەیتەوە بۆ ئەوەی بیکەیت و لەو تەنیایە ڕزگارت بێ؟ خوێندنەوە خوێندنەوە باشترین شتە بۆی لە تەنیای ڕزگاری بێ یانی هەم هاوڕێیە کتێب دەتوانێت ببێتە هاوڕێت یانی دەتوانی داهاتوویەکی خۆت داهاتوو خۆت دروست بکەی لە ڕێگەی خوێندنەوە. پێت وایە تۆڕە کۆمەڵاتیەکان بتوانن ئەو فەراغە ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ هەندێک کات بەڵێ ینی بە کەسەکە کەوتووە تۆڕ کۆمەڵایەتەکانی چۆن بەکاری بێنی چۆن تعاملی لەگەڵا بکەیت. هۆکارێک هەبێت کە پێویستکە بیری لێ بکەیتەوە هۆکار هەبێ بۆی بیری لەکەیتەوە کاتە توانی بەڵونە ئەو تەنیا چارسەریان بێتە دەرەوە لەو حاڵەتە یان ئەگەر تەنایی لە حاڵەت یاساییە بێ خۆمان زۆر جار بەکارهێنانی موبایل و تۆڕە کۆمەڵاتیەکان بەوانە تێپەڕێنین. پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو فەراغە ڕۆحیە یاخود ئەو بۆشایە ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ ئەگەر تەنیایەکی ئاسایی بێ بۆ نمونە من لە شوێنەکە دانیشم یعنی هەر شتێکی ئاوا بێت یعنی ئەتوانم بەڵام کارێت تۆ تەنیایی ئەگەر لە حاڵەتێکا بی وەزعی کە بێەوە لەو کاتەیان نا هیچ شتێک ناتوان. بۆ نمونە لە چ حاڵەتێکا ناتوانن؟ ئەگەر تەنیا بوونەکە تەنیایەک بێ یعنی بۆ نمونە هەست چۆن بڵێین هەستێکی وا بێ کە بە بۆنی حاڵەتێک بۆنی شتێک وە یان ڕووداوێ بەسەرتا هاتبێ یان بۆ نمونە کەسێ لە دەستێ یان جیابوونەوە لە کەسێ یان هەر شتێک بێ لەم بابەتە ئەگەر تەنیا بی ئەوە قورسە یانی ئەوێ گەڕیتەوە حاڵەت. کاتێک کە تەنیا بی چی شتێک ئەکەی بۆ ئەوەی ئەها لەو تەنیایە ڕزگار بی یاخود ئەو ئەو بۆشایە ڕۆحیەو نەمێنێ؟ وەڵاهی زۆر شت هەیە کە بیکەی. بۆ نموونە چی شتێک؟ وەڵاهی تر بگرە لایەنی دینیمان هەیە لایەنی بۆ نمونە ڕۆحیمان هەیە گوێ لە گۆرانی دەگری گوێ لە مۆزیکێک دەگری کتێبێک دەخوێنیتەوە پیاسەیەک دەکەی ئەوانە هەمووی هۆکارن کەوات لەکەن لە تەنیای ڕزگارت بێت بەس هەندێک تەنیاییش هەیە بۆ شتانە لا ناچێت بۆ نمونە چ تەنیایەک هەیە بۆ شتان لا ناچێت؟ تەنیایی هەندێک تەنیایی هەیە وەکو بڵێ کە لە دڵتدا جێگەیەک هەیە بەتاڵە تەنها بە کەسێک پڕ دەبێتەوە تێدەگەی ئیتر ئەو ئەو شوێنە بەتاڵە زۆر زۆر کاتی کەم هەیە کە بتوانانی بڵێ بە پیاسەیەک بە کتێب خوێندنەوەیەک یان بە گۆرانێک پڕیکەیتەوە یعنی وەکو شوێنێکی بەتاڵە لە دڵدا هەم لە مێشکت هەم لە دڵت ئیلا دەبێت ئەو شتە بێت کە پێویستە بۆی ینی کە پڕی دەکاتەوە جایتر ڕەگەزی بەرامبەرە یان شتێکی کە بێت. بەڵێ ئەی پێت وایە تۆڕە کۆمەڵاتیەکان بتوانن ئەو بۆشای ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ وەڵاهی تۆڕە کۆمەڵاتیەکان لە ئێستادا بەکارهێنارێنی بە تایبەتی لە عێراق غەڵەت بەکاری دەهێنن لەبەرەوەی ئەو نازانن بەکارهێنانەکەی چۆن بەکاری بێنن لە جیاتی ئەوەی کە سوود و ئیسیفادەی لێوەرگن دەچن کاتی پێ بەسەر دەبن بەس کات بەسەبردنەکەش ئەوەیە کە ئیسیفادەیان پێ ناگەێنێتە نازەرەدا بەس کات کوشتنە؟ بەس کات کوشتنە جا ئیتر بە هەر شێوازێک بێت لە تۆڕە کۆمەڵاتەکان نەوعیان زۆرە ئینستا و سناپ و فەیسبوک وانە هەمووی ئیشی خۆی پێ دەکرێ سوودی خۆی پێ دەگەیەنرێ بەڵام لە هەمان کاتدا زۆر بەکارهێنانیشی زەرەدێکی زۆرە. ئەی تۆ لەو کاتانەی کە تەنیای چ شتێک ئەکەی بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارت بێت؟ زیاتر شت کردن چییە؟ یان کتێب خوێندنەوەیەکە یاخود گوێگرتن لە مۆزیکێکە یاخود بۆ نمونە بێتاقەتی ئەو کەشە بێتاقەتە دەگۆڕی دەچیە لای هاوڕێکانت تەلەفۆن بۆ هاوڕێیەکت دەکەی پیاسەیەک دەکەی ئیتر شت زۆرە بۆ ئەوی کە بێتاقەتیەکەت لابەی دەتوانی لەگەڵ خێزانەکەی خۆت کات بەڕێکەی سەفرەیە شتێک کاتەکەی پێ بەڕێکەیت و بێتاقەتیەکەت کەمتر دەبێتەوە و ڕەنگە هەر نەژمێنێ. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکانی ئینستا و فەیسبوک و سناپچات و ئەمانە بتوانن ئەو بۆشای ڕۆحیە پڕ بکەنەوە؟ تا ڕادەیەک ڕەنگە بتوان ڕەنگە تۆ بێتاقەتێکە کاتێکە کە ڕەز دەبی کەس نییە بچێتە لای ئەگەری هەیە بۆ نمونە ساعتێ دوو سەعات کاتی پێ بەڕێکەیت و سەیری لێ بکەیت و شتێ وەخوێنی زانیارێ وەرگری سوودیشی هەیە و زیانیشی پێدەگەیەنێ بێگومان ڕەنگە زیانی بۆ چاوەتە بەیان زیانی لە ڕووی ئەوەوە کە کاتت زۆر لێ دەگرێت ئەوانە هەموو زیانن ئەگەری هەیە لێت بگرێ ئەینا سوودی هەیە بەڵام ڕەنگە تا ڕادەیەک زۆر پڕی کاتەوە. وەڵا چونکە ئێستا خەریکی دەوامی ناخ بیر لە دەوامەکەین ئینتیحان یان کاری ڕۆژانە دوکان ئەو شتان یان خەریکی موبایلن زۆربەی کاتانی کە بە تەنیا یا خەریکی موبایل یان شتە کافتریایەک و شتێکی وا. پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان فەیسبوک و ئینستا و ئەوانە بتوانن ئەو بۆشای ڕۆحی پڕ بکەنەوە؟ هەنێ کات بەڵێ بەس هەنێ کاتیش نەخێر هەر کات لێبردنە و کات دەکوژێت ئێنا زۆر بەسوود نییە. یعنی ناتوانانی سوودی لێ ببینی؟ هەنێ کات سوودە بەس هەنێ کاتی زەرەرە. لە چ کاتێکا سوودە و لە چ کاتێکا زەرەرە؟ هەنێ کات زانیاریە وەرەگیرێت ئەوە سوودە بەس هەنێ کاتیش تۆ هەر بە بەتاڵی ها سێری شتەکانەکەی ڕسمێک یان ئینستاگرام ئەوانە ئەوانە کاتت لێبە. زانین بۆ بە تەنیا دانیشتوی؟ سەرتا بەخێر بێن. زۆر سپاس دەکەم. وەڵی بڵێم چی هەنی لەگەڵ ئەو برادەرانە هاتوین کاتی مەعادمان تەواو بوو و چاوەڕێ برادەرانەکان بێنەوە. وابزانم پێشتر ڕەفیق و شتە لەگەڵا بوو بۆچی دیارەمان لەپڕ؟ وەڵایی چوونە هەندێک پرسیاریان هەبوو لە مامۆستا پرسیارەکان دەکەن و دێنەوە. ئەی کاتێک کە بە تەنیا بی بیر لە چ شتێکەکەیتەوە بۆی بیکەیت؟ کاتێک کە بە تەنیام بیر لەو شتانە دەکەمەوە کە ئامانجی ژیان من چەندین هەنی ئامانج منە تایبەتی تەمەنێکم دام تەمەنی هەرزەکاریمە لە تەمەنی هەرزەکاریدا هەنی گەنجانی ئێستا زۆربیان بەعام نا بەڵام بە شێوەیەک بیر لە ئامانجێک دەبێ بکەنەوە ئەو ئامانجەی کە هەیانە بۆی لە دوا ڕۆژدا بتوانن ینی شتێکی باشیان هەبێت بۆ خۆیان ئێستا ئێمە ئامانجی ئێمە خوێندنە خوێندنیش لە بەشی ینی پەرستارینە ئیشاڵە دەبێت بتوانین لەو مەحەدە کە لە مەحەدین بتوانین لە کۆلێژ بخوێنینەوە و شادێکی بەرزتر بێنین. پێت وایە تۆڕە کۆمەڵایەتەکان بتوانن ئەو بۆشای ڕۆحیەمان بۆ پڕ بکەنەوە؟ بەڵێ ینی تۆڕە کۆمەڵایەتەکان وەکو بڵین لە هەندێک لایەن لایەنی خراپیان هەیە لە هەندێک لایەنیش لە لایەنی باشیان هەیە بۆ نمونە کاتێک کە خوێندنین دەبێت بتوانین ینی دابەشکردین بەرنامەمان هەبێ ینی بۆ نە ڕۆژانە ساعتێک دو ساعت دابنین بۆ کاتی تۆڕە کۆمەڵایەتیەکان فەیسبوک یان هەر شتێکی ترە سناپچات یان شتێکی ترە کە کاتی خۆی بۆ دابنین و کاتی خوێنەکەش جیا بکەینەوە. ئەگەر بتوانی خوێندنەوە تا کەسێ تاقەتی هەبێ بخوێنێتەوە ئەوە باشە و خۆ مەشغوڵکردن بە ئێستا ئەلیکترۆنەکان زۆر کاریگەری کردووە کە خەڵکی زۆر سەرقاڵ کردو لە ئەنجامی شاشتێکی وای دەست ناکەوێت بەڵام گەر خوێندنەوە بکرێ باشترە لەسەر وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بەشای ڕۆحیەوە بۆ پڕ بکەنەوە تا ڕادێ پڕیەکەنەوە بەڵام لە دواییە بە ئالۆزیەکی زۆر یان یەکەوت ناو کێشەی کۆمەڵێک دەروونی ئەوە هەنێک جاری سوودی هەیە بەڵام ئەگەر بکرێ خوێندنەوەی سادە ئەتوانی زیاتر خۆتی پێ مەشغوڵ کەی. کاتێ بە تەنیا بێ گەر خەوی شنێ خەوی هەوڵدەدەم ئەی هیچ شتێکی کە ناکەی بۆ ئەوەی تەنیا نەبی پۆبجی ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بەشە ڕۆحیە بۆ پڕ بکەنەوە؟ تا ڕادەیەک. ئەم کاتە باش؟ ئەم کاتێکت باش. زۆر سپاس دەکەم کاتێک کە بە تەنیا بیت بیر لە چ شتێکەکەیتەوە بیکەیت؟ وەک دەچینە دەرەوە هەرەوە فەیسبوک و پۆبجی و. پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بۆشاییە ڕۆحیە بۆ پڕ بکەنەوە؟ کەمێک. هاوڕێکانم هەموو شتێکن دەتوان بچمە لایەوە نەو کاتی باشی هەبم تەواو. ینی زیاتر چیتە لای هاوڕێکانی وەک لەوەی تۆڕە کۆمەڵاتیەکان بکەن بەڵێ تۆڕە کۆمەڵاتیەکان وان نەکردووە جێی برادەرەکانە بۆ بگرنەوە سڵاو لێ سڵاو گیانی من زۆر سپاس دەکەم کاتێکە بە تەنیا بی چ شتێکەکەی بۆی لەو تەنیا ڕزگار بێ وڵای خۆرگیز بە تەنیا نیم بەڵام ئەگەر تەنیاش بین ئیتر کۆمەڵێک شتێک بیر دەکەیەوە جوانی سروشت و جوانی ژیان و گەورەی خوا و کۆمەڵێک شتێ. ئەی تۆڕە کۆمەڵایەتیەکان پێت وایە بتوانن ئەو بۆشایە ڕۆحیە بۆ پڕ بکەنەوە؟ بەخوا تا حدێک چۆنێتی بەکارهێنانی خۆت توانین بە جوانی بە خراپیش یانی توانین پڕکاتەوە بەڵام توانی زیاتریش تەنیات کە چۆن یعنی ئەوەی کە بتوانێت زیاتر تەنیا بکە ئەی تر تەنیایی سیە تۆ دەست لە ژیان شێوە تەنیایە تەنە مرۆڤ قەت تەنیا نییە. ئەتۆ هەرچەند بە تەنیا بی کەسێکی ترت لەگەڵە وانیە؟ سڵاو لێبێ. سڵاو لێش بێت سڵاو لێوەش بێت. زۆر سپاست دەکەم. کاتێکە بە تەنیا بی بیر لە چ شتێک بکەیتەوە بۆ ئەوەی بیکەیت؟ بڵێی لە کاتەکانی کە بە تەنیامە؟ بڵێ ئەوەی ڕاستی بێ کاتەکانی تەنیام بڵێ زۆر کەمە بە بۆنەی ئەوەیە کاتێ ئێستاکانە ماوەیەکە لە مەحەدی و لە پرۆسەی خوێندندای و بڵێ هەندێک کات هەیە لەوانەیە مەجالیشت کەم بێت چ بگا بۆی کە تەنیا بی لە هەندێک هیچ و کاری بڵێ تەڵەبی داخلی ئیش و کارت هەیە و ئەو زەربەتەوە سەعی هەیە و دەوامت هەیە و تا کاتەکانی تەنیایم کەمە بەڵام لە کاتەکانی کەدا کە بڵێ لە مساف مەجالەکانی کەدا بڵێ کە بە تەنیا بی بڵێ خوێندنەوەی کتێب و یان هەندە جار فەیسبوک ئەو شتانە. پێت وایە تۆڕە کۆمەڵاتیەکان بتوانن ئەو بۆشایە ڕۆحیت بۆ پڕ بکەنەوە؟ کەوتۆتەوە سەر کەسەکە خۆی کە بڵێ چۆن بتوانێت ئەو کاتانە بڕکاتە بۆ منە لەوانەیە کە بتوانێت ئەو تۆڕە کۆمەڵاتیانە بەلایانی باشەوە بەکاربێنی کاتێک کە بۆ منە پێویستە پێویست بە زانیاریەکە یان بڵێ لە بوارەکە خۆماندا بۆ منە ئێستا پەرستارینە پێویستمان بە راپۆرتێکیان لەسەر نەخۆشیەکە تۆڕە کۆمەڵاتیەکان ئیسفادێکی زۆر باشی هەیە بۆ ئێمە دەتوانین سوودێکی باشی لێ ببینین بەڵام جاری وا هەیە هەندێک کەس هەیە بەلایەنێکی وا بەکاری دێن تەنانەت زەرەد لە خۆی و کۆمەڵگاکەشی دەدا. کاتێک کە بە تەنیا بی بیر لە چ شتێک ئەکەیتەوە کە بیکەی بۆی لەو تەنیایە ڕزگارت بێ؟ وەڵا هەر شتێک کە دڵت خۆش کا بۆ نموونە ئیتر شتێ بێ کە دەروونی تۆ مورتاح کا بیر لەو شتە بکەیتەوە باشترە وەک لە شتی خەمگین. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بۆشای ڕۆحیە بۆ پڕ بکەنەوە؟ هەندێک جاریش نا ناتوانن ئەو بۆشای دەروونی کە تۆ چۆن ئەڵێ خاڵیە ئەو ناتوانێت پڕی کاتەوە. سڵاو لێ بێ خاتوون. سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم کاتێک کە بە تەنیا بی بیر لە چ شتێک ئەکەیتەوە بیکەیت بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارت بێت؟ بیر لەوە کەمەوە کە ئەمڕۆ چۆن تێپەڕم چی بکەم تا باش ببم بۆ ژیانم هەر ئەوانە. تۆڕە کۆمەڵاتەکان بەکارێنی؟ بەڵێ ئەکید بەڵێ. پێت وایە بتوانن سناپچات و فەیسبوکان بتوانن ئەو بۆشایە ڕۆحی تۆ پڕ بکەنەوە؟ کەم تا ڕادەیە ئەویش هەر مدەیە کە توانی بەکاری بێنی ئیتر بێتاقەت ئەبی لە بەکارێنانی ئەگەر مدەیەکی زۆر بەکاری بێنی هەستەکەی ها بێتاقەتە بیشتەکان ڕۆتینی ئەبن. بۆیە ئیتر شتەکان دووبارە ئەبنەوە. کاتێک کە تەنیا بیت بیر لە چ شتێک ئەکەیتەوە بیکەیت بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارت ببێت؟ هەمیشە پیاسەکردنێکی تەنهایی ئەوە بەشێکە لە ژیانم و زۆر زۆر ئاراممەکاتەوە و بە تایبەت ئەگەر لە سروشتێکی خۆشا بیت. یانی تۆ چێژ لە تەنیایی ئەبینی؟ بەڵێ بێگومان بەڵام هەندێک کات تەنیاییش ئینسان ئەخنکێنێ نابێ هەمیشە تەنیایی هەڵبژێری بەڵام بەڵێ هەندێک کات دەبێت تەنیایی بیت بۆی خۆ بدۆزیتەوە بۆی لەگەڵ خۆتا بدوێ و لەگەڵ خۆت گفتوگۆ بکەی. تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارێنی ئەکید؟ بەڵێ. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانن ئەو بۆشایە ڕۆحیە بۆ پڕ بکەنەوە؟ بێگومان هەنێک کات لە جیاتی ئەوەی کە پڕی بکاتەوە زۆر زۆر قاڵتری ئەکا بەڵام بەڵێ هەندێک کات ئەتوانی لە بەهۆی search ێکەوە کە شتێکی بەسوود بخوێنیتەوە یاخود من کە حەزم لە میوزیک و گۆرانیە search ێک ئەکەم و گوێ لە میوزیک و گۆرانی کە گرم کەمێک هادی ئەبمەوە یان گفتوگۆ لەگەڵ هاوڕێیەکم ئەکەم قسە لەگەڵ هاوڕێیەکم ئەکەم یاخود شتێک بەکار بێنم لەگەڵ هاوڕێکانم ئەوە سوودی خۆی ئەبێت و بە تایبەتی ئێمەش خاس کە ئێستا ناتوان بڵێم سوودی نییە ئێستا کە ئیمتیحانمان دەستی پێ کردووە لەوە زۆر پرسیار شت هەیە لەگەڵ هاوڕێکانم گفتوگۆی لەسەرەکەی لە کاتێکا کە تەنیا بی چی شتێکەکەی تەنیا بم وەڵا ئەخەوم من نازانم هەرەخەوم هەرەخەوی ئەی سەعیەک شتێک ناوەڵا ناتوانم سەعی بکەم ئازاری سەرم زۆرە تر بە بۆنەی ئەو ناتوانم سەعی زۆر بکەم یعنی لەو کاتانێک کە بە تەنیای بەس هەوڵی بخەوی بەڵێ ئەی تۆڕە کۆمەڵاتیەکان بەکارهێنی ئەکید بەڵێ پێت وایە تۆڕە کۆمەڵاتیەکان ئینستا و فەیسبوک و سناپ بتوانن ئەمانە ئەو بەشای ڕحێ بۆ پڕ بکەنەوە ناوەڵا شتێکی وای تیا نیە ئێستا هەمووی کات بە فیڕۆدانە. زۆر کات تەنیا دەبم بەڵام لەوانەیە دەکات گوێ لە گۆرانی بگرم یاخۆ بە شتێکەوە مەشغوڵ بکەم یعنی ئەو تەنیا لەبیر خۆم دەبەمەوە. تۆڕە کۆمەڵاتیەکان بەکارێنی ئەکید پێت وایە بتوانن ئەو بۆشایە ڕۆحیەوە بۆ پڕ بکەنەوە؟ نەوەڵا بەس کات بە فیڕۆدانە تەنها کات بە فیڕۆدانە و کاتت لێ دەبات لەبری ئەوەی کە خەرگی تۆڕە کۆمەڵاتەکان کتێبێکی بەسوود بخوێنێ پێم باشترە. تەلەبەی داخلین؟ بەڵێ. مەجالی کتێب خوێندنەوەتان هەیە؟ نەوەڵا مەجالی سەعیشمان نییە نەک مەجالی کتێب خوێندنەوە. بیر لە چ شتێکەیتەوە کە بیکەی بۆی لە تەنیای ڕزگارە بێ؟ وەڵا هیچ. هیچ شتێک ناکەی؟ ناوەڵا بەس دانیشم بە بێدەنگی تەواو. تۆڕی کۆمەڵاتەکانیش بەکار نانی لەو کاتانە؟ نەخێر هەر بە تەنیا دانیشم تەواو. لە تەنیاکە ڕزگارم بێ بۆ هەموو شێ یان یان چۆن؟ یان کاتێک کە بێزارە بی چی شتێکەکەی کاتێک کە هەست بە بێزاریەکەی؟ وەڵایی ئیش و کار و شتم نەبێ پەنا بۆ یاری ئەبەم ئەچمە ساحە زیاتر یاری دوو گۆڵ یەکەم وا هەستەکەم باشترم. ئەکید تۆڕە کۆمەڵاتیەکانیش بەکارێنی؟ ئەکید ئەرەوەڵا. پێت وایە زۆری کۆمەڵایەتی بتوانێ ئەو بۆشای ڕۆحی تۆ بکاتەوە؟ کەم ینی من وەکو خۆم نەوەڵا کاریگەریە بەس کەمتر زیاتر بۆ پەنایانی بۆ جەوێکی خۆش زیاتر یاری کردن ئەوانە بەکاریان. کاتێک کە بە تەنیا بی یاخود بێزارە بی چ شتێک بکەی بۆی لە بێزاری ڕزگارە بێ؟ وەڵا زیاتر تۆڕە کۆمەڵایەتیەکان فەیسبوک و ئینستاگرام و ئیتر تێکەڵ بوونی هاوڕێکان ئەوانەیە. پێت وایە تۆڕی کۆمەڵایەتیەکان بتوانێ ئەو بۆشایە ڕۆحیە بۆ پڕکاتەوە؟ تا ڕادەیەک بەڵێ سەرقاڵ دەکات. بەس کات بەفیڕۆیان یاخود دەتوانی سوودی لێ ببینی؟ حەتمەن هەردووکیەتی ئەکەوێتە سەر کەسەکە خۆی. سڵاو لێبێ. سوپاس بەخێربێن. کاتێک کە بە تەنیای یاخود بێزار ئەبی چ شتێک ئەکەی بۆ ئەوەی لەو تەنیایە ڕزگارت بێ؟ بەڵێ زۆر جار کە تەنیای پێم وانییە ئاوها وەک من کە تەنیا دانیشتبی بە تەنیا بی چونکە گەر سەیرێکی عام بکەی ئەو کەتی کە بە تەنیا دانیشتووی تۆڕە کۆمەڵایەتیەکان دایم لەگەڵ تابن بگرە لەو کاتانی کە بە تەنیا لەگەڵ زۆرترین کەس قساکەی بەڵام تەنیای لای من ئەوە گەێنێ کە لە لە قەرباڵغێکی زۆرابی بەڵام هەز بە بوونی کەس نەکەی وەک ئێستەی من لە ناو کۆلێژێکی زۆر گەورەیە بەڵام لەگەڵ کەسانیم زۆر جار بیر لەوانە کەمەوە کە بۆچی تەنیام تەبعەن ئێستەی من حسابکەی هەڵەیەکی پێشووتر بووە بۆ نێمانەوەمەوە وەجبەکەم ڕۆشتون بیر لەوەکەمەوە. مان هەموومان لە هەڵەکانمانەوە فێرە بین و ئەزموون وەرەگرین شەر نییە ئێمە هەر لە ڕابردووە بمێنینەوە. تەبعەن بە تاکید بەڵام هەڵە ئەوەیە کە دووبارەی نەکەیتەوە. بێگومان. ئەی پێت وایە تۆڕە کۆمەڵایەتییەکان بتوانن ئەو بۆشایە ڕۆحیەی ئێمە پڕ بکەنەوە؟ تا ڕادەیەک بەڵێ. بەڵام ئەوەی وەک وتم وەک ئەوەی کە بڵێ تەنایی ئاوها من بە تەنیا دانیشتوم و ئەوەی کە قسە ناکەم تەنیا نیم تەنیام عەفوو نا بگرە زۆر جار لە ڕێگەی مۆبایلەکەتەوە لەگەڵ زۆرترین کەس قساکەی زۆر جاریش لە ناو کۆمەڵەیەکە دانیشتووی قسە لەگەڵ کەساناکەی لەوانەیە لە مشکی خۆتا ئەسەن هەر لەو لەو مۆقعیانە بی ئەو کاتە تەنیایی نەک ئەو کاتی کە بە تەنیا دانیشتویت و لەگەڵ کەسێک قساکەی. وەرە ئێرە بێتە ئێرەوە کاتێک کە بە تەنیا بی بیرەکەی تۆ چ شتێ بکەی بۆی بە تەنیا نەبی یاخو بێزار نەبی؟ گیان وەڵا من ئەو کاتانەی بە تەنیام زۆربەی کات لە داخین هەر بچمە لای هاوڕێکانم کات بەسەر بەرم یاخود خەریکی مۆبایل و ئەو شتانە بم یا خەریکی دەرس و دەور بم. یان خەریکی پەبجی بەڵێ. پێتان وایە ئەم یاریانە یاخود تۆڕە کۆمەڵایەتیەکان بتوانێت بەشێک لە ئەو بۆشای ڕۆحی ئێوە پڕ بکاتەوە؟ وەڵا هەر بە جدی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بە جدی کاتێکی زۆری لە تەلەبە ئەبات لە خەڵک کاتێکی زۆر سەرفەکەین بە بۆنەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. ناتوانن سوودی لێ ببینن؟ بەی چۆن سوودی زۆریشی هەیە ئەتوانین لە ڕووی وەرزشیەوە لە ڕووی زانیاریەوە زۆر شتمان دەست ئێمە بخۆمان خوێنکاری زانکۆین زۆربەی زانیارەکانمان لە ڕێگەی تۆڕە کۆمەڵاتیەکان و سایتەکانەوە دەستمانەکەت دەست خۆش سواس دەکەم مەمنون. ئەی تۆ پێت وایە بێتە ئێرەوە؟ ئێرە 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 کاتێک کە بە تەنیا بی کاتێک کە تەنیا بی چی شتێکەکەی بۆ ئەوی لە تەنیایی و بێزاری ئۆشتانە نجاتی بێ وەڵی زیاتر وەک ئەوش باسی کرد خەریکی مۆبایل و مەشغوڵی مۆبایل و تۆڕە کۆمەڵایەتیەکان و پەبجی و قسەکردن و دانیشتن و دەمەتەقی و شتانەیە. پێت وایە ئەم یاری کردنە یاخود سۆشیال میدیایان تۆڕە کۆمەڵاتیەکان بتوانن ئەو بۆشاییە ڕۆحی ئێوە پڕ بکەنەوە؟ بە تەئکید پڕی کردوێتەوە ینی هەر تێکەڵی ڕۆحیشمان بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان و مۆبایل ئیتر خۆمان مەشغوڵ کردووە بۆ هیچ تر نییە خوێندن و ئەو تێکەڵ بۆ ئەمی تێکەڵ بۆ بەسەریەکە. خوێندکارەکان پێیان وایە هەنێ بۆشای ڕۆحی هەیە تەنها بە ڕەگەزی بەرامبەر یاخود بە کەسێک بڕەبێتەوە هەنێکیشیان پێیان وایە ئەتوان بە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود بە خۆ مەشغوڵکردن بە ئیشێکەوە پەڕی بکەنەوە تا بەرنمەیەکی تر هەر شاد بن.